سڵاوتان لێبێ بینەرانی سپەی کاست، خۆشحاڵم لە ئەڵقەی سێم لە باسکردن لە پیشەسازی بۆن لەگەڵتانم لەگەڵ میوانەکەم کاکە شکار. کاکە شکار سڵاو. سڵاو لە تۆش کاکە سەروان. بەخێر بێیتەوە. قوربانم، زۆر سپاس. قوربانم. یەکسەر داغڵە بین باسی ئەوە ئەکەین ئێستا بۆ نمونە ئێمە لە کۆسمەتیکا ئەڵێین وڵاتی فەڕەنسا و ئیتاڵیا پێشەنگن. بەڵێ. لە پیشەسازی بۆندا چ وڵاتێک پێشەنگە؟ سەروان گیان ئەگەر باسی پیشەسازی بۆن بکەین بڵێن چی وڵاتێک پێشەنگە ئەگەر بڵێن زۆرترین بۆن ئەوە ڕاست ئێستا هەندێک بڕاند هەیە ئیتاڵیشە لە فەڕەنسا بەرهەمهێنانی بۆنەکانەکە بەڵام لێرە ئەگەر بڵێن چی وڵاتێک پێشەنگە لە پێشکەشکردنی باشترین بۆنەکان لە جیهانە بە بڕوای من ئێستا وڵاتە عەرەبیەکان زۆر سەرقاڵی بەرهەمهێنانی بۆنن فەڕەنساش وەکو وڵاتێکی ئەوروپی زۆر سویسراش لە ماخیرانەیە دەستێکی باڵای هەیە و سویدیش بە هەمان شێوە یەکێک لەم بۆنانە کە باشترین بڕاندەکانە پانادۆرا سویدنە کە بڕاندی کەشی لە پاڵا هەیە بەڵام ئەو وڵاتەی کە جێی بکەینەوە بە پێی شارەزایی من و ئەزمموی من لە بوارەکە ئیتالیا لە هەموو بڕاندەکان لە هەموو وڵاتەکان سەرکەوتوترە بڕاندەکانی لە ئیتالیا بزات زێرجۆفشە بزات زێرجۆف جۆری تری زۆرە بەڵام ئیتر ئیتالیا بەڕاستی پێشەنگە یعنی بۆنی هەیە سا بڕاندەکە ساڵانی کەمە دروست بووە چوار پێنج ساڵە دروست بووە بەڵام بە جدی یانی بۆنێکە پێشکەشەکە بڕاندێکی 200 ساڵەی فەڕەنسی نەیتوانیوە تا ئێستا پێشکەشی کە لەبەرەوەی ئیتالیا خوی خودی هونەرەکە ئیتالیە هەر هونەرێکی زۆر زۆر تایبەت و جوانە یانی لە بۆنە بەڕاستی دەستێکی باڵانەیە چۆن لە پۆشاک و لە خواردنە دەستێکی باڵا و جیاوازیانە جا من نازانم سبحان الله تەبیعەتم هەر وایە خواردنەڵێی هیوایەتم خواردنی ئیتالیە پۆشاگەڵی یانی ستایلیش ئیتاڵیە. ئیتر ئەوەی کە لە ئیتالیا ڕۆژێک لە ڕۆژان من ستایلێکی ئیتاڵیم بینی بێ یعنی بۆتە شتێک لە مێشکما کە بەکاری نێنم بێتاقەتم پێی لە بۆنیشە یعنی نازانم هەر بۆنێکی ئیتاڵی بۆ نەکەم مستحیلە بەدڵم نەبێ. لە پلانتا هەیە ڕۆژ لە ڕۆژان بچی بۆ ئیتاڵیا و زۆریش بچیتە ناو مەعمەلی دروستکردنی بۆنەکانەوە لە پێشەوە بزانی چۆن دروست دەکرێن. لە مناڵیمەوە ئیتر دوو وڵات زۆر ئاواتم بووە کە بچم یەکیانەوە بوو کە بە مناڵی زۆر دانیشم بە دیار تەلەفیزۆنەوە حەزم زۆر لە لوبناان بوو لوبناان یعنی لوبناان ساڵی وڵاتێکی یاسای بەس من وەکو تەبیعەت زۆرم حەزی بوو یعنی چوشم بۆێ بڕوا بکە ڕۆژی وابزانم دووەمی سەفەرەکەم بوو خەڵک ئەچێ ئەگەڕێ و بۆ شوێنانی تر و من وتم ئەبێ ئەو شوێنانەی کە ئەمەوێ بە پێی تیای بگەڕێم یعنی ئەمەنە بە پێ گەڕابم قاسمێشە بۆ ئیتاڵیاش یعنی هەمان هەستمێ شاڵاویش لە داهاتووە پێ ئەگەین. ئینشاڵڵا زەحمەت نییە. گرانترین بۆن کە تۆ بزان تۆ درکت پێکردو ئەزانی نرخەکەی چەنێ چ براندێک و چ وڵاتێک؟ گرانترین بۆن هەتاو کێساوی کە ئەم دەقەیە هەبێت شموخیە یاخود شموخی پێڵن ئیماراتیە نرخەکەی 1 میلیۆن دلارە. 1 میلیۆن دلار. 1 میلیۆن دلارە بەڵام زیاتر گرانی نرخەکەی بەهۆی پاکێجین و دیزاینەکەیت یانی لە بۆکسێکایە بۆکسەکە جلدێکی گرانبەهای تیا بەکارهێنراوە ڕووپۆشی ناو بۆکسەکە قوماشێکی گرانبەهایە چەندین کانزای گرانبەها وەکو ئەڵماس و ئاوا وەکو ئەو کریستاڵەکە وتمان شتی تایبەت و جیاواز لە شوشە و پاکێجینەکەی بەکارهێنراوە چۆن ئێستا وتمان ئەم پێرپڵ ئەکسێنتوێ لە باسی پێشوە باسمان کرد وتمان زۆربەی گرانیەکەی بەهۆی کریستاڵەکانیەوەیەتی ئەوە تا تێسەرەکەی سادەیە ئەویش بە هەمان شێوە بۆ هۆکارێ ئەجین وەکو بڕاندی تر ڕۆجادۆڤ بۆنی گرانی هەیە ئەمافی ئەمریکیە بۆنی گرانی هەیە کە من خۆم بۆنی ئەمافیم هەبووە بە 1600 دلار فرۆشتومە بەم جۆرانە بۆنەکان هەیتر لە هەرزانەوە هەموو بڕاندە گرانی تیا هێسا زێرجۆف بە هەمان شێوە هەتا 900 دلار 1000 دلار. ئێستا بە نمونە گەر بۆ نمە بۆنی ئەمبەرنۆمادی لویڤیتۆن بێنینەوە بە نمونە ئەڵێن یەکەم جار کە کڕی بۆ نمونە 500 تا 600 دلارێکە بۆ سەمڵ دوایەوە ئەتوانی بچی لە شەریکەکەی خۆیان لە لویڤیتن بۆت پڕ ئەکەنەوە بە نرخێکی کەمتر شتی وا هەیە؟ ئێستا ئەو ئۆفەرە سەرەتا ئەوەی کە دەستی پێکرد لوی ڤیتۆن بوو لوی ڤیتۆن براندێکی زۆر معقدە یعنی لوی ڤیتۆن ئی کۆمپانیای لوی ڤیتۆن موید هێڵسیە کە موید هێڵسی شەرابەکەیتی خۆی یەکەم جار بە شەراب دەستی پێکردووە هەومان زانیمان لە ماخیرانە شابوونی کریستیانۆ و میسیۆ لە مۆندیالا چۆن هەرای نایەوەمانە کابرایەکی زیرەکە تەنانەت زۆربەی بڕاندەکانیش خاوەنەکەیان لوی ڤیتۆنە ئێستا گێرلاین هەتاوەکو ساڵی 2002 بۆ 2003 بەدەست بنەماڵەی ماڵی گێرلاین خۆیەوە بوو کە گێرلاین باوە گەورەیانە بەدەست خۆیانەوە بوو لە ساڵی 2003 لوی ڤیتۆن ئەویشی کڕیەوە بولگاری کڕیەوە چەندین بڕاندی تری کڕیەوە کە لە بواری پیشەسازی بۆن و پۆشاک و بابەتەکانی ترا کارەکەن بەڵام ئەوەی کە ئەو بڕاندە مەبەستێتی خودی خۆیەتی یانی لوی ڤیتۆنی زۆر زۆر لا تایبەتە ئێستا تۆ بچۆ گەر بتەوێ سێ جۆر لوی ڤیتۆن لە شۆپێکیا بکڕی پێو نافرۆشێ تێگەی نایفرۆشێت ئیتر ئەڵێ تۆ بۆ فرۆشتنەوە دەوێ یانی قبوڵی نییە ئەڵێ بێ بەس لە شۆپی خۆمان فرۆشێ سەبارەت بە پڕکردنەوەکەشی بەڵێ ڕاستە ئیتر حەسەب ئەو بۆنەی کە پێتە بڕە پارێکی زۆر کەمترەکەوێ. لەو پارێکی یەکەم جار پێی ئەی بەڵام ئەوەی کە ئێمە زانی بێتمان و ئەزمونمان کرد بێ خودی خۆمان و خەڵکیش ئەڵێ ئەوەی کە پڕیەکەیتەوە ڕاستە هەر هەمان بڕاندەکە بۆ پڕەکاتەوە هەمان بۆنیشە بەڵام هەر کەمێک جیاوازی هەیە وەک ئەوە نییە کە یەکەم جار لە بڕاندەکە خۆیەوە دەرەچێ. ئێستا لە بڕاندەکانی لانکۆمیشەوە جیای کردوە لانکۆمیشەوەی هەیە زۆربەی بڕاندەکانی تر ئەگەر شوشەکەو بەتاڵ بێ ئەیبەیتەوە بۆ لای خۆیان لە لقێکی سەرەکی خۆیان لە هەر وڵاتێک بێ هەیانە و بە ئامێرێکی تایبەت بۆ پڕەکەنەوە. باشە ئێستا بۆ منە تۆ باسی بۆنێ بۆ منەکەی بۆ من ئەڵێ ئەو ئەکسنتۆیە بەکار بێنە من بۆنم نەکردووە مەجالیش منێ بۆنی کەم پرس و ڕاک بە تۆکەم بەڵام کاکشکار حەزەکەم بۆنێکی تازە بکڕم و ئەوانە و تۆ ئەڵێ وڵا ئەکسنتۆی زێرجۆف بکڕە زۆر خۆشە و ئەوە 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 من ئەچمەی کڕم سێرەکەم وانە لای من تێگەم جا مەخسەم ئەوەیە ینی کەسێک کە بۆ نەکڕێ لە ڕای خەڵک وەرگێ بڵێ ئەم بۆنە بکڕم یانەی کڕم ئەمە ڕاستە ئەنی ئەەکەم بۆنە لای تۆ خۆشە زانم لای می ژوە ڕێنمای وەرگتن کارێکی زۆر دروستە لە کڕینی بۆنە بە تایبەت ڕێنمایی وەربگری سەبارەت بە مانەوە بڵاوبوونەوەکەی. سە بۆ نمونە من بۆنێکم هەیە تۆ نەڵی شکار تۆ ئەو بۆنەت هەبوو مانەوە بڵاوبوونەوەکەی چۆنە؟ من پێ دەڵێم کاکە بڵاوبوونەوەیەکی سێ سەعاتی هەیە مانەوەیەکی هەشت بۆ 12 سەعاتی هەیە ڕەنگە لای تۆ هەمان مانەوە بڵاوبوونەوەی هەبێ ڕەنگە کەمتری ڕەنگە زیاتر بەپێی جیاوازی جەستەیمان چکاوە زۆر شتێکی گرنگە جیاوازی جەستەی من و تۆ گۆڕانکاریەکە لەسەر توانای مانەوە بڵاوبوونەوەی بۆنەکان و ژیانی بۆنەکان لەسەر جەستەمان بەڵام وەکو خودی بۆنەکان پێویستەکە ئەو کەسی کە ڕاوێژی پێەکەی لە بوارەکەیە کەسێکی شارەزا بێ پێشتر سەبارەت بە بۆنەکانی پێشوت پرسیارە لێ بکە سا تۆ بۆ نمونە بەم نەڵێ ئەڵێی شکارم هەیە پێرپڵ ئەکسێنتۆ بکڕم نرخی 500 دۆلارە تێستیشی نیە و بۆنیشم نەکردووە بیکڕم بۆ من گونجاوە لێت دەپرسم ئەڵێم سەروان گیان پێشتر بۆنەکانت چی بوون تۆ لەناو بۆنەکان تا یەکێکیان ئەڵێی من ئێرباپورام هەبووە باشە بەم نەڵێ ئێرباپورام هەبووە ئەڵێم زۆر باشە چێژی ئێرباپورا بەدڵە ئەڵێ بەڵێ ئەڵێم ئێ پێرپڵ ئەکسێنتۆش هەمان چێژی ئێرباپورایە بەڵام کەمێک پێکهاتەی عودی و بەهاراتی بۆ زیاد کراوە لەگەڵ وودیە ئەمە وا ئەکات کە چێژەکەی تایبەتتر بێ، خۆشترە، کەمێک گەرمتریشە و بەهێزتریشە لە ڕووی توانای مان و بڵاوبوونەوە، بۆ تۆ گونجاوە. بەڵام ئەگەر تۆ بڵێی وەڵای شکار من ئێرباپورام بەکار هێناوە زۆر زۆر ڕقم لێی بووە و حەزم پێی نەبووە، ئەڵێم پێرپڵەکسێنتۆ مەکڕە. تێگەی؟ یا بۆ نموونە ئێستا یەکێک ئەگەر بڵێ کاکە گیان من سۆڤاجم بەکار هێناوە، بلو دی شانێڵم بەکار هێناوە، ئەکوا دی جۆم بەکار هێناوە، ئەمەوێت چێژێکی تایبەتی تازە بەکار بێنم وەکو خۆت وتت. وایەک بەکار بێنە. لەسەر یەک لاینن یاخود ئەگەر تۆ ئینڤێکتەسی پاکۆ ڕابانی بەکار هێنابێ، ئەڵێم بڕۆ لە دوای ئەو بۆرن ئین ڕۆمای ڤالانتینۆ بەکاربێنە ئەمە ئەم بەم جۆرە ڕاوێژە بەڵام مەرجیش نییە هەموو کاتێک ئەو ڕاوێژە 100% ڕاست بێ خاستن ئەوەی کە لە وێبسایتەکان سێری بکەی یاخود لە یوتوب یعنی بەداخەوە ئێستا لە ئەوروپا و لە ناو وڵاتە عەرەبیەکان شە شتێک باوە سا بۆ نمونە گەر بمەوێ ساحەبی بڕاندێکم ئەمەوێ ئەمە کوادیجوێ بناسێنم تازە خسمەتە بازاڕەکانەوە کەس نایناسێ باشە ئەچم لەگەڵ یوتیوبەرەکان قسە ئەکەم بڕە پارێکی باشیان ئێمێ تا وایان لێ بکەم وەسفێکی زۆر زۆری بەنە گەر شایانی وەسفەش نەوێ خەڵک بچێ بیکڕێ تێگەی ئێستا بۆ نمونە جێرەمی هەیە کەسێکی بەناوبانگە ئێستا کە ئێستا ینی شت کە بە ڕاستگۆی ناتی وای لێ هێندە نەشارەزا بوو یانی بە جدی من لە یەکەم کات و کاتە 2010وانە تازە خەڵکی ئێرە ها ئەو بە تایبەتی و تەلەبانی کە لە بەشی تۆبیەکان خوێن پێویستی یەکرد ئینگلیزەکەیان زۆر زۆر فول بێ زۆر سێری ڤیدیۆی ئەویانە کرد جیاواز لە کەسانی تر ئێستا خەڵک زۆر سێرەکە بەڵام ئەو کاتە زیاتر ئەو کەسانە سێریانە کرد جێرەمی من کە سێرمە کرد یعنی هەر ئەو کاتە گاڵتەم بە هانێشتە هاو یعنی وەک ئێستا لەسەر خەیاڵم دوو کوڕ هاتن مۆلامان بۆ دوکان تی کاکە ڤێرساجی ئیرۆسمانەوێ سێرم کردن وتم لەبەر خاتری جێرەمی کڕن کە چیتیان چۆن دەدەن ئێتم کاکە خۆ من جێرەمیە ناسم بەس بە قسەی منەکەی مەیکڕە من لامە بەس مەیکڕە وتی وتم لەبەرەوەی لەوانەیە تۆ هەر بەدڵە نەبێ لەوانە شەومانە بڵاوبوونەوەی نەبێ کە ئەو کابرای باسێکا چونکە ڕاستی وا نییە. بڕوا ئەکەی ئەو ماوەیە یانی یەک موشکیلەی لەسەر ڤێرساجی ئیرۆز لەم وڵاتەیا دروست کردبوو پێ دەفرۆشا هاتۆ ی ئەوە نیە ئۆرجیناڵ نیە ئەمە کاکە ئەو ڕاستیەکەی نەوتە دوای ئەوە بوو کە ئاشکرا بوو فیراریەکی کڕی ڤێرساجی بۆی کڕی بوو یانی ئەم موشکیلەی هەیە لە یوتوبەرەکان ئەبێ بزانی سێری کێ ئەکەی سێری کەسێکی زۆر شارەزا بکەی کەسێکی ڕاستگۆ کە بە دڵ لە بوارەکە بێ نەک بۆ مەسڵەحەت. ئەو ڕێتینگە کە دانرێ سا بۆ من لە سایتێک هەیە فرانگرانتیکە لەوێ کە تۆ بۆ من سێرچ بۆ بۆنێکەکەی بۆنەکەت بۆ هێنێ پێکهاتەکانی ئەڵە بەیسک نۆتەکەی ئەوەیە نۆتی سەرەکی ئەوەیە لە ئاخیرا ئەبێ بەمە بەمە ئەم شتانە کێ دای ئەنێ؟ ئەو وەکو پێم وتی بڕاندەکان ئێستا من سەفەرێک ویستم چی بکەم سەروان بۆنێکی کۆپیم پێ بوو لەگەڵ بۆنێکی ئۆرجیناڵە هەردووشیان ئێستا بۆ نمونە بڵێم ئەو وایە کۆپیەکەی ئۆرجیناڵەکەی ویستم لە تاقیگە شیکاریان بۆ بکەم بزانم جیاوازیان چییە یعنی پرسیارم کردیان نەکرێ من دکتۆری کیمیا هەیە هاوڕێ نزیکمە کەسێکی زۆر شارەزا و زیرەکە و خۆشەویستە لام پرسیارم لێکردی ئەکرێ وتم لێرە وتی نا وتم لە شوێتی هەرزانترین وڵات کە ئەو کارە بۆ بکە ئێرانە یعنی کە پرسیارمان کرد بەس بۆ تێچووی ئەو دوو بۆنە تەنها دوو بۆن کە بزانین لە چی بەرهەمات و گردەکانمان تەواو بۆشی بکەنەوە و شتێکی وا لە وڵاتێکی وەکو ئێرانە کەوتیان نرخێکی زۆر زانانی تێچێ سەرو 2000 بۆ 3000 دلار بوو. کە هەرزانە. بەڵێ کە وتیان کە زۆر هەرزانە کە ئەو خۆیان پرسیاریان بۆ کردم ئەو ئەو ڕقەمەیان بە من وت ئێستا تۆ ناتوانانی بڵێ ئەم وێبسایتە بۆ ئەم هەموو بۆنە یعنی زین چی بۆنی داناوە یعنی بەسیترین بۆن دەربچێ بیەن بە وێبسایتە بڵێن دای بنێ یەکسەر دایانێ ئەو بڕاندانە ژیان لەگەڵ perfumer ەکانە لەگەڵ وێبسایتانە قساکەن بەشێک لە پێکاتەکانیان پێڵێن وەکو پێم وتی هەموویت پێ ناڵێن سا بۆن هەیە سێریەکەی بۆنێکی spicy تایە کە پێکهاتەی spicy دانەنراوە کە چیتە بەشی سەرەوەی ڕیزبەندیەکە سێریەکەی نووسراوە spicy بەڵام لێیا دانەنراوە پێت ناڵێ پێکهاتە spicy ەکە چییە ئەم rating ی و شتانەش کە دا ئەندرێ rating ەکان دەنگدانی خەڵکە سا بۆ نمونە باشترین بۆنەکان هەموو ساڵە لە Fragrantica دا دیاریەکرێ بەڵام ئەوە دەنگدانی خەڵکە بۆ دەنگدانەکە زۆر باشە بەس وەکو comment ەکان تۆ ناتوانین خۆم دەنگە ماوەتێ ناتوانین پشت بە هەموو comment ەکان بەست ئەزانین بۆچی سەروان ژیان لەبەرەوە ئێستا من و تۆ لە کوردستان ئاژین یەکێک کە لە هیندستان ئەژێ یەکێک کە لە تایلەند ئەژی یەکێک کە لە ئەڵمانیا یەکێک لە ئیتالیا کەش و هەوامان زۆری فەرقە منیش واڵم ئەمە جیاوازی دروست دەکات بە تایبەتی لە ڕووی توانیمان قسەکە پێ بڕم دانێک لەم ڕۆژانی پێشوە ڕیکلامی کردو بۆ Patchouli Ardent توێتی بۆنێکە بۆ ئەم وەرزە زۆر گونجاوە و چیوچیوانە comment ێکم بۆ نووسی وتم کاکە ینی ئیمانە بێ ئەمە بەس لە زستان ینی کەشێکی ساردە لە خۆ بۆ بەهارش گونجاوە بەس بۆ بەهار گونجاوە تەبەن بەهارش کەشەکە تا شەوەکە ینی شەوی سارد تایبەتێتی بەڵێ وتی کاکە ئەوە نیە لە سایتی فرانگریت بەخوا فرۆشیاری بۆنە وتی ئەوە نیە لە سایتی Fragrantica نووسراوە بۆ ئەو شەبێ ئەوانە وتم کاکە گیان بۆ ئەو بۆنە کاکە لە بۆ هاوینی بۆ هاوینی ئیسپانیاش ناوێ بۆ هاوینی بەریتانیا بۆ هاوینی سویدە بۆ هاوینی نەرویج بەس ئێستا تۆ بڵێ هاوینی ئیسپانیا و ئیتالیا شتێکی وای فەرق نیە لەگەڵ خۆمان تاوان ئەو مشکلەکەی ئەو مشکلە دروستەکە ئەوە زۆر زۆر مشکلەیە شتێکی تازە هەیە ئێستا بە بۆن بە دابشکاریە فرۆشن بەڵێ بۆ منە تۆ چێڵم کاکە دەمەڵم ئەلەمە بەرەیان پێنج مڵ لەمە بەرێ ئەمە تا چەندێک باشە ئایا ئەو atomizer انە ئەو شوشانە کە ئەم بۆنەی تێەکەن ئەو کاتە بۆنەکە تێک ناچێت لە ناو ئەو شوش تازانەیان کە کاتێک ئەو بۆنە دەرەکەی تۆ لەمە تۆکو خۆت فەرمووت وتت ئەم شوشانە تایبەت دروست کراون بۆیە بۆنە تێک نەچێت لە گەرما و ئەوانە بیپارێزێ لە تیشکی خۆر و لە تیشکی ڕووناکی و ئەوانە ڕاچێ لەسەرەوە. وەڵای سەروان گیان من ئێستا گەر شتێک بڵێم قەت بە فەخر ئەو شتە ناڵم بەڵام یەکەم کەس بووم کە لە کوردستانە بە شێوەی دابەشکاری بۆنم فرۆشت زۆر دەمێک پێش ئێستا یانە گەڕێتەوە بۆ ساڵی 2020 بۆ کاتی کۆرۆنا ئەو ناوە یەکەم جار ئەو بڕوایم هەبوو کە هیچ کێشەیەکی نییە و بە ئێستاشەوە یەک شتێ با پێ بڵێم ئەگەر بێت و بۆن بە دابەشکاری بفرۆشم یعنی یەک لەخوا بە زیابێ سیقەیەکی زۆر باشم هەیە لە ناو خەڵکا ئەوە فەزڵی خوایە دووهەمینیان ئیسفادەیەکی زۆر زیاتر ئەکەم وەک لەوەی کەوا بە کەپسی بیفرۆشم هاتم سێرم کرد کەمێ خوێندنەوەم لەسەر کرد من هیچ شتێک یعنی من ڕاستە شارەزام لە بواری بەکارهێنان و جیاکردنەوەی بۆنەکان و چۆنێتی quality ەکەیان بەڵام ڕاستی سەبارەت بەو شلە سەرنجڕاکێشەی کە لە ناو شوشەکانە هەیە من ناتوانم دەستکاریان بکەم تێگەی چونکە ئەوە بەڕاستی شتێکی قورسە من تا پێم وتی فەحسەکەی لە وڵاتێکی زۆر زۆر ئاسایی ئەوەنەی تێچێ بەس ئەوەنەی کە خوێندنەوەیەکم لەسەر کرد بۆی گەڕام بەحسم بەدوایە کرد یعنی ئەو بەحسەی لەسەر بۆنێکم بۆ جامیعەم کردە ئێستا شتێکی تر بوو. تێگەی یعنی سێرم کرد ئەڵێ ئەم بۆنانە شیاو نییە کە لەو شوشەی خۆی دەربهێندرێ بە تایبەتی ئەم بۆنانەی کە atomizer ەکەیان کەپسە شیاو نییە لە شوشەی خۆی دەربهێندرێ بکرێتە شوشەیەکی ترەوە هەتا وای لا خۆشمان وەکو شتێک لێکۆڵنەوەمان لەگەڵا کرد ئەوش شاکاریش لەگەڵما بوو لەوەیە بۆنم دەرکرد کردمە شوشەیەکەوە سێرمەکە دوایە گۆڕێ هۆکاری ئەمە چیە هۆکاری ئەمە ئەوەیە مانەوە بڵاوبوونەوە تەنانەت top note ەکانی تەواو تێگەچێ لەبەرەوەی تێکەڵ بە ئۆکسجینە بێ کارلێک لەگەڵ ئۆکسجین ناکە ئەمە وا دروست کراوە لەو شوشەیە ئۆکسجین بە ڕێژەیەکی زۆر کەم لە ڕێگەی atomizer ەکە بۆ فڕیانی بۆ دەرەوە داغڵە بێ کە ئەو ڕێژەیە گونجاو بۆ ئەو بۆنە ئەوە شتێکی ئەندازیارانەیە بەڵام گەر تۆ بێت و بیکەیتە شوشەیەکی ئاساییە و دەری بکەیت و دیسان ئەم دەرزیاکەیتە شوشەیەکی ترەوە ئەوە بۆنەکە توانای خۆی لەدەستدایە ئەو جۆرە بازرگانیە تەنها بۆ یەک شت گونجاوە بڕێکی زۆر کەم بنێری بۆ کەسێک لە ماوەیەکی زۆر نزیکا بگاتە دەستی بەکاری بێنێ بزانە چۆنە وەکو ئەوە لە دوای سێ چوار ڕۆژ. ئەمەوێ بۆ نمونە ئەم Accentué بکڕم پێنج مڵی لای جەنابتە بم لای کەسی بەڕای من پێنج مڵ زۆر زۆرە بۆ نمونە دوو مڵ دوو مڵ بەشی بەشی دوو جار لە خۆیان ئەبێ لە ماوەی ئەبێ لە ماوەی هەفتەیەکا سەرفی بکەی تەنانەت ئەو عەفوم کە سەروان جان ئەو atomizer ەی کە ئەشکەیتە سەر بۆ نا بۆ ناو گیرفانی خۆت ئەبێت دوو ڕۆژ بۆ سێ ڕۆژ بۆنەکەی سەرف بکەی چونکە ئەو هەر زۆر زۆر بێ quality ئەو لە ناوە زۆربیان باخن باخێ ناتوانێت ینی بەرگری لە بۆنە ناکەم وەک وتمان تمام شوشانە هەمان بە quality ێک دروست دەکرێ بە شێوەیەکی ئەندازیاری دروست دەکرێت کە توانای مانەوە کە توانای ئەوەی هەبێ بەرگری لە شلەی ناو بۆنەکە بکە و داغڵبوونی ئۆکسجین بۆ ناوی کەمتر بێ بەڵام لە هەمان کاتا بۆنمان هەیە بە قەبارەی گەورەی ئێستا خۆزگەویشم بۆ بێنایتە من هەم بوو لە ڤیدیۆکانی خۆمان هەیە ئیتر Christian Dior ەکانم هەیە یاخود Creed ێکم هەیە 1000 ملا ئەو خۆی بۆ کراوە کە دەری بینی بیکەیتە شوشەی خۆی بەڵام هەر هەمویان atomizer ێکی بچوکی خۆیان لەگەڵ هەیە ئەیکەیتەوە atomizer ەی خۆی ئەویش بێت لە لەو atomizer ە کێشەی نیە چونکە ئەو شلەی ئەو جیاوازتر دروست کراوە لە شلەی ئەم کەپسانە وا دروست کراوە کە بەرگەگرتنی لەگەڵ ئۆکسجینا کارلێکی لەگەڵ ئۆکسجینا زۆر بێت چونکە هەر خۆی سەربەتاڵە atomizer ی نییە و من دوایی هاتم بازرگانیەکەم گۆڕی. وتم لەم شوشە بچووکانەیە نایکەم یەڵە دەی ئەو شوشە گەورانەیەنم. ئەویشم هێنا سێرەکەم هەمان شت دووبارە بێتەوە. بۆچی دووبارە بێتەوە؟ لەبەرئەوەی ئەو شوشانەی کە ئەو بۆنەشم تێ ئەکرد شوشەیەکی گونجاو نەبوو بۆ ئەو. شوشەیەک نەبوو کە بتوانێت بەرگری گەرما و سەرما، تیشکی خۆر یاخود ئۆکسجین بەرگری بکات. من ئاوا بەدەست شوشەکە کەپسەکە. ئێستا ئەم بۆنانە ئێستا بۆ منە ئەمە سەیری بکە. لێرە بۆ چی بکەمەوە بەشکم ئەم بکرێتەوە. ئێستا ئەمە باجی کۆنە بە هیچ شێوەیەک ناکرێتەوە، بەڵام ئەمە rechargeable ی پێڵێن یاخود refillable ی پێڵێن لە بواری بۆنە بەم شێوەیە کرێتەوە. شلەی ئەم بۆنە original ە، شلەی ئەم بۆنە هەمان شلەی بۆنە شوشە گەورەکانی هەیە. هەموو کاتێکیش هەر بۆنێکی refillable بێ کەم بە جوملە ژەی کڕم گرانترە وەسێ لەسەرم وەک لەوەی refillable نەبێ. ئێستا هەر ئەم بۆنە refillable نەبوو هەرزانتر بوو وەک لەوەی کە بوو بە refillable. بەرەوەی refillable ەکە شلەکەی تایبەتترە. تێگەی؟ شلەکەی تایبەتترە بەرگەگرتنی لەگەڵ ئۆکسجینا باشترە وەک لەوەی کە بەم شێوەیە هیچ نەکرێتەوە. بەڵام ئەمیش ئەگەر لەم شوشەی خۆی دەری بکەی بیکەیتە شوشەیەکی ترەوە بە هەمان شێوە بێ. واتە یانی ئەو شتە شتێکی دروست نییە. ئیتر ئەوروپا ئەیکا دەر کەسێک ئەیکات لە ئەوروپاش بڕۆ خۆ خەڵک ئێستا خۆی شارەزایە بڕۆ لە وێبسایتەکان بگەڕێ search ی بۆ بکە لە یوتیوب سێری بکە ئەڵێ کە ئەم شتە ئەکرێت بیکەی تەنها بۆ تێستێک وەکو بەکارهێنان نا. ئێستا من پەشیمانم لەوەی کە پێشتریش کردوومە. من atomizer ێکم هەبوو بۆ نمونە بۆن جاری وە تۆ ناکرێم ئەم بیکەیتە ناو سیارەوە بە تایبەت لە هاوینە زستانان کێشەی نییە بچوو بوو بۆ نمونە ئاوا تۆزێکم تێکرد لە دەرەوە هەنە جار پێویستەکە بەکاری زۆر زەرورە بە تایبەت لە بەس لەو کاتانە بەکاربێن نەک من پێنج دەمڵ بکەمە ناو شوشەیەکی بێ quality و بۆ مانگ دوو مانگ بەکاری نا نابێت ئەو غەڵەتە چونکە بۆنەکە تێگەچێت. وەکو زانین ئێستا بۆ نمونە ئەم وایە لە ئەم وایە دەست پێ بکەین eau de toilette ی هەیە بەڵێ eau de parfum ی هەیە parfum ی هەیە و eau de parfum intense یشی هەیە ئیتر لە بۆنەکانی ترە extrait de parfum هەیە le parfum هەیە ئەمانە چ گۆڕانکاریەک دروستەکەن لە بۆنەکانە ینی بۆ منەت eau de toilette باشترە یان eau de parfum یان parfum یان extrait de parfum یان intense. سەروان گیان ئەمانە چڕی بۆنەکانن لە پێش eau de toilette ەوە ئێمە چڕی چەند چڕێکی ترمان هەیە بۆ یەکێک لەوانە eau de Cologne ە پێویست ناکە ئێستا کاتی زۆر پێوە ببرین بەڵام ئێمە سەرو eau de toilette مان ئیش پێیە لەبەرەوەی کە ئەوەی کە بەکارێنرێ زیاتر سەرو eau de toilette ەوەی کە چووە خوار eau de toilette وەکو کۆڵۆنیا بەکارێنرێ eau de toilette ئەتوانین بڵێین نزمترین چڕی بۆنە، واتە کەمترین ڕێژەی زەیتی تیایە، ئەو ڕێژەی تری کە تیایەتی زیاتر بابەتەکانی ڕوونکردنەوەی زەیتەکەن، ئیتر وەکو بابەتی ئاو و ئەلکحول و ئیسانۆڵ و ئەمانە فەرقەکە، کە بوو بە eau de parfum ڕێژەیەکی زەیتی زیاتری تیایە لەو، کە ڕێژەی سایا پانزەیە ئەمە بێ بە سایا 25 سایا 30 ئیتر حەسەب brand ەکان دیاری کراو نیە هەر brand ەی eau de toilette و eau de parfum ەکەی چەندێکی تیەکە تاوەکو eau de parfum intense eau de toilette intense intense le parfum چڕی چەنەیە؟ چیە؟ intense و extrait de parfum ە. intense و extrait de parfum. ئا ئەو دوانە زۆر زۆر چڕن چڕیان زۆر زۆر بەرزە هەتاوەکو چڕی بۆنەکە زیاتر بێ ئەبێ توانای مانەوە بڵاوبوونەوەکەی بەهێز بێ بەڵام ئەمە مەرج نییە بۆ هەموو بۆنێک چونکە پێکهاتەکانی ئەگۆڕێ هەتاوەکو چڕیەکەشی کەمتر بێ بۆنەکەی خۆشترە بێ. چڕەکەی کەمتر بۆنەکە خۆشترە بۆنەکەی خۆشترە بێ نەرمترە بەڵام بەڵام ئەویش بۆ حەزی شاز هەیە ئەڵێ نا من هەر حەزم بە بۆنە تێرەکەیە بە تایبەتی لە وڵاتی ئێمە سا بۆ نمونە ئەو وای باست کرد چەند چڕیەکی هەیە EDT یە EDP هەیە EDT intense ی لیڤی هەیە eau de parfum intense ی هاتووە ئێستا le parfum ی هەیە کەمانەمیان چڕیان لەم بەرزترە ئەوەی کە لای من بەعام بەڵێ ئێستا ئەمە eau de parfum intense eau de parfum intense ەکەی وایە. ئەمە eau de parfum intense ە کە چڕی دوو جار بەرزترە لەم هەم eau de parfum ە هەم intense یشە تێگەی لە من من بۆنی eau de toilette ەکەم پێ خۆشترە هەردووکیشیانم تاقی کردوەوە لەگەڵ هەموو چێژەکانی تری eau de toilette ەکە زۆر نەرمی eau de toilette ەکە لەبەر ئەوەی کە لە هەمووشیان چڕێکی کەمترە بەڵام من تاقیم کردوەوە eau de toilette ەکەی لەگەڵ eau de parfum ەکەی خۆشترە خۆشتر ئاوا eau de toilette ەکەی لەگەڵ eau de parfum ەکەی توانیمانە بڵاوبوونەوە لە هەموو چڕەکانی تری بەهێزترە. خودی خۆم تاقیم کردۆتەوە بەتایبەت eau de toilette ەکە بڕوا بکە eau de toilette ە یانی سێ ڕۆژ لەسەر تیشێرتێکم بەجێ ماوە کە هەڵمواسیوە دوای ئەوەی یەک بڵاوبوونەوەی هەیە زۆر زۆر خۆشە من شتێکی خۆشە بە باس بکەم دوو کوڕ هاتن ئەو کاتە ئیف سان لۆرانتی وایم لابوو eau de parfum و eau de toilette و le parfum ەکەم لابوو وتیان هاتوین بە ئیف سان لۆرانتی وای وتم من هەرسێ جۆرەکەم لایە جا لەبەر ئەوەی کە fan ێکی باشی page ەکانمان و ئیتر زۆر سەردانی دوکانەکەنمانە خۆشمەوێن وەکو برادەرمان لاتو من هەموو کڕیارەکان بوونەتە برادەر وتم مادەم بۆ ئێوێ eau de toilette ەکە بەرن وتی بۆ کاکە ئەو le parfum هەیە eau de parfum باشترە وتم کاکە وەرە من گرێوێکتان لەگەڵاکەم لەم بۆنەیە جیاوازتر لە زۆر بۆنی تر کە زۆر بۆنی کەش هەیە بە هەمان شێوێ eau de toilette ەکەیم لامیان پێ باشترە وتیان چۆن وتم وەرە ئەیەم لەسەر دەستان وتم بۆنەکەیم لەسەر دەستان بڕۆن جوان دەستان یەک دوو جار بشۆن. ئەگەر واش بۆنی هەر نەما بۆ کە بۆنتان کرد ئەو کاتە تۆ بڵێ تۆ لی نازانی ئودی پارفومەکەم بەرێ. وتی باش وەڵا لەسەر دەستی هەردووکیان تێسم کرد دەوری سەعات نۆی شەو ئەو کاتانە ئێمە تا یانزە شەو دوکانمان هەیە. وەڵا پێش یانزە هاتنەوە وتیان بە پێکەینەوە هاتنە ژوورەوە ڕەنگە خۆشیان بەرنامەکە بینەوە زان کە باسی چی یەکەم بە پێکەینەوە هاتنە ژوورەوە وتم وەزیەت وەڵا یەک شتێ پێ بڵێین ماتی بێویژدانێکی زۆر زۆرمان کرد وتم بۆتی لای تۆ ڕۆشین چوین بۆ سەواڵەکەی سلێمانی نانمان خواردووە وتی کە نانمان خواردووە چوین زایی لێ بۆ بە زایی دەستمان شۆردووە دوو جار وتی ئێستاش بۆنی کە بۆنی زایی خۆشی بۆ نارە زایی چڵکی قاب لێ ئەکات مەنجەڵ لێ ئەکات ئەو چەوریە بەخوای گەورە ڕێک ئاوتی تی بۆنی کە ئێستاش بۆ نییە یەکسەر دوانیان برد بڕواکە یانی ئێستا ژۆنی لێ ڕازیەکەەوە ئەو دیتوێلێتیشە بەڵام زۆر کەس هەیە پێگاتی جەستەی خۆی زۆر پێگاتەیەکی نەشازەوە بەکارهێنانی بۆن لەوانەیە لای ئەوانە بێ لەوانەیە کەمتر بێ لەو ڕێژە. بەم دوایانە گوێمان لە وشەیەک زۆرە بێ کلۆن. کلۆن. دیزاینەر. دیزاینەر. نیش. پرایف. جیاوازی ئەمانە چییە؟ نیش چییە؟ پرایف چییە؟ با لە نیشۆن چییە؟ با لە نیشۆ هەر لە هەر لە کلۆنەوە چوین بۆ سەرەوە ئەم جارە لە خوارەوە نیشەکان ئەسە سەروانجانە ئەمە با بێنم. ئای زێرجۆف هەموو باسی ژیانمان بۆ بەتەوە بڕا بکە زانین چی هەر گوای لێ هاتوو هەموو شتێک ئیتر ئەچتەوە سەر زێرجۆف هەموو شتێک ئەچتەوە سەر زێرجۆف ئەمە زێرجۆفە بڕاندێکی ئیتالیە کە ئەمە کۆلێکشنی کیمیەکەیەتی کیمی لە زێرجۆفا یانی چی بۆ نمونە کۆلێکشنی تریشی هەیە ئەوە ستۆن لەیبڵ و ئەمانەشی هەیە بەس کیمیەکەی چۆن ئێستا مارسیدس مایبەخی هەیە توێتا لێکززی هەیە نیسان ئینفینیتی هەیە کە بوو بە کیمی ئەمیش ئەچێتە لاینێکی بەرزتر واتە لەم زێرجۆفە بەرزترە ئەگەر ئەو پێرپڵەکس سێنتوری نرخیشی 500 دلار بێ ئەم نرخی 350 دلارە هێشتا کیمیەکە لەو بەرزترە لە ڕووی ئاستەوە لە ڕووی ڕزبەندیەوە ئەمە لە بڕاندە نیشەکانن بڕاندە نیشەکان کاریان تەنها دروستکردنی بۆنە هەموو ئەو سەرقاڵی هەیانە هەموو ئەو پارەی پێیانە هەموو کارێک ئەیکەن لە پێناو دروستکردنی بۆنە وا ئەکەن بۆنێکی زۆر کوالێتی بەرز کوالێتیکی زۆر زۆر باش بۆنێکی تەواو پێگاتەی سروشتی و جیاواز و تایبەت و بەچێژ دروست بکەن کە تەواو بڵێی شتێکی فرێشە یانی ها ناتوراڵە سروشتیە تەواو لە سروشتەوە هاتووە ئەو بێتە بڕاندی نیش ئەو بڕاندانە تەنها سەرقاڵی دروستکردنی بۆنن لە دوای ئەو یەیتە بڕاندە دیزاینەرەکان لە بڕاندە دیزاینەرەکانە پرایڤمان هەیە سا ئەمە پرایڤە ئەمە دیۆرە باشە ئەمە کریسان دیۆرە جا دیۆر لەسەر کۆلشنی پرایڤەکانی ئەنووسێ کریسان دیۆر بەڵام لەسەر دیزاینەرەکانی ئەم نزمەکانی هەرنووسێ دیۆر باشە ئێستا ئەمە هەردووشیان دیۆرە ئەمە بۆنێکی دیزاینەری ئاساییە ئەمە بۆنێکی دیزاینەری پرایڤە. ئەم بڕاندە کە کاری دروستکردنی جانتا و پێڵاوە، کاری دروستکردنی ئەکسسواراتە، مەیکەپە، چەندین شتی تر، تەنانەت ئێستا یەکێکی وەکو ئەرمەنی باشترین گێرلاین، باشترین سپای هەیە لە جیهانە. تێگەی؟ ئەرمەنی دیسکۆی هەیە. تەنانەت ئوتێلی هەیە. ئەم شتانیان هەیە، زۆر شتەکەن. هاتوون لە پاڵ ئەوەی کە ئەو شتانەش بەرهەمێنن بۆن بەرهەمێنن. بۆنەکانیان باشە، توانای بڵاوبوونەوەیان باشە، کوالێتێکی بەرزیان هەیە، بەڵام پێیان ئەوترێت دیزاینەر، ناچنە قاڵبی نیشەوە. بەڵام بۆ ئەوەی کە ڕکابەرایەتی نیشیش بکەن یەن چیەکەن؟ پرایڤ دروست دەکەن. پرایڤەکان گرنگیەکی زیاتری پێدرێ بە شێوەیەکی باشتر لە ڕووی پاکێجین و دیزاین و شوشە و شلەکەی ناویشیەوە دروست دەکرێ. ئەمە لە دیزاینەرەکانە. زۆر بڕاندی دیزاینەریشمان هەیە وەکو دوایش باسمان کرد لە بۆکاستی پێشوە. گێرلاین یەکێک لەو بڕاندانەی کە توانین بۆنەکانی ئەم کۆلێکشنەی و چەند کۆلێکشنێکی تری ئەڵۆمەکانینە ئەڵۆمەکانی ئەچنە قاڵبی دیزاینەرەوە بەس ئەم کۆلێکشنەی کامە دەتوانین بیکەیتە قاڵبی نیش و پرایڤەوە زۆر زۆر بەس ئێستا پرایڤیشی هەیە پرایڤەکانی زۆر زۆر گرانە هەر ناشی فرۆشێ وەکو لیڤیتۆن وایە تەنها لە شۆپی خۆی فرۆشێ بیرێ بێ ئەو باس کرد ئەو باس کرد. ئەوەی کە هاتی بۆ گێرلاینی چێریەکە بوو ها پێم وتیتم سەروان ئەمە هاتم بۆ شتی تر هاتم بۆ شتی کە هاتی بەس ئەویشی نیوە وتم بۆنی بکەوتم من بەس لە شۆپی خۆیەوە لە شۆپی خۆی کڕیبووم لە ناو بەریتانیا لە شۆپی خۆیان بۆیان کڕیبووم لە دوای ئەوە چیمانە بێت لە دوای ئەوە کلۆنمانە بێت کلۆنەکان یعنی بەڕاستی لەم ساڵانەی ئاخیرا خزمەتێکی زۆر زۆر باشیان بە جیهانی بۆن کرد یعنی توان بڵێم داهێنانێکی زۆر زۆر باش و جوان بوو کلۆنەکان زیاتر ئێستا بڕاندە عەرەبیەکان خەریکی و بابەتن کە یەن لە ژێر ناوی خۆیانە بە پاکێجینێکی دیاواز بۆ نمونە ئێستا ئەمە سیاجی کلاب یونیتی ئەرمافە ئەرماف کلۆنی کریدیە ڤێنتۆسە ئەتوانی وەکو کلۆنی مێفێستۆش بەکاری بێنی مێفێستۆش هەمان چێژە بەڵام بە کەمێک جیاوازی ئەو دوو مێفێستۆی هەردووکیان هەمان چێژن بەڵام بە کەمێک جیاوازی بەڵام خۆی لە ئەسڵا چێژی ئەوان و ئەمیش لەمەوە لەدایک بووە یعنی ئەمە دایکیانە ئەمە بێتە دایکیان ئەمە سلڤەر ماونتنە ئەو باسکۆدی کۆنیشە ئەوە 2017 ماومە ئەوە ئێستا هەر نییە ئەوە 120 ملی کۆنە لە کریدا ئەم کلۆنی ئەوە لە ژێر ناوێکی جیاوازە بە پاکێجینی دیزاینێکی جیاواز بۆنەکەی ئەو بە چەندین پێگاتی لەو کاتە بیرەکەمەوە بزان بۆنم بە چی ترەوە کردو ئەمە وسام نییە؟ ویسامیش بەڵێ. ویسامە. ئا ویسامیش هەمان شتە. ویسامیش هەر کڵۆنی ئەوە. ئا ویسام لە لە بڕاندی ڕەساس کڵۆنی ئەوە بەڵام کە سیاژ ها و پشتی ویسامیش کان هەر ئەم شەو مشتەریەکیش ها و وتی ویسام مەوێت مەوە بەرە لە ویسام باشترە. ئێستا ئەم کڵۆنی ئەمە. ئەم کلۆنی کریدە ڤێنتۆسە ئەم کلۆنی ئۆتفۆرگرتنەسە لە ئینیشیۆ لە لەتافە ئیتر ئەمانیش کوالێتیان فەرقەکە سەوەکو پێم وتی کوالێتی ئەرماف زۆر بەرزترە لە لەتافە کوالێتی الحرمین لە ئەرمافیش بەرزترە ئەفنان بە هەمان شێوە ئەجمەل لە کوالێتیا لامیان باشترە بە بڕوای من کلۆنەکان هاتوون ئەم بڕاندانە بە نرخێکی هەرزانتر بە پێگاتەی هەرزانتر لە پێگاتە سەرەکیەکان پێگاتی دەستکردیان تێگرێ زۆربەی کات بە تایبەتی ئەرماف زۆر دەستکردیە ئەوانە دروست دەکەن و کە بە تایبەتی لە ساڵی 2010 و کاتە قیمەی فرۆشتنی کریدە ڤێنتۆز بوو یعنی کریدە ڤێنتۆز بازارێکی زۆر زۆر خەیاڵی هەبوو ئێمە هەر بە پۆستا ڕۆژی بەلایەنی کەمە بەلایەن کەمە کە ئێستا شتۆ پێ بڵێم لەوانەیە لێ پێ سەیر بێ لە ساڵانی 2014 و 15 و 16 و 17 و 18 لە پۆستا جاری وابووە پێنج پۆستمان کریدە ڤێنتۆز بوو کامان نارد بۆ دەرەوەی سلێمانی تێگەی چکا خەڵک زۆر بەڕووی چوو بۆنێکی زۆر باشیش بوو بەڵام دوای بەهۆی ئەوەی کە بڕاندەکە فرۆشرای و دەستکاری کرا ئێستا مانەوە بڵاوبوونەوەی سفر بووە وەکو جاران نەماوە کڵەب دینیتمان هێنا ئێمە ئەتوان بڵێم ئەو کاتی ئێمە کڵەب دینیتمان هێنا بڕوا بکە تەحەداکەم بڵێم لە کوردستانە کەم کە زەیناسی زۆر کەم کە زەیناسی یانی هێنامان ئەو کاتە پەیجی فەیسبوکمان زۆر بەناوبانگ وتمان کڵۆنێکی زۆر باش و هاوشێ و کاتە کڵۆنمان ناوت هاوشێوەیەکی زۆر باشی کریدە ڤێنتۆس بە نرخێکی یاوە کابرایەک هاتە لامان پلەیەکی بەرزی شێ بوو لە حکومەت ومانە بەس کریدی بەکارێنە تیۆ بۆ نەکامەی ئەڵێن لە کریدە چیە بڵاوتان کردوەوەمانە بۆمان تێست کرد ئەو کاتە زۆری ژەرزان بوو سەروان بە 20 دلارمان فرۆشت زۆر هەرزانتر ئێستا خۆی جملەی چۆتە 25 دلار بە 20 دلارمان فرۆشت یعنی کە تێسی کردی هەستەکەم چەند ساڵە بێ ئەقڵ بووم تێگەی ئەوەنە باش بوو بەڵام ئەویش دوای وانەمە بەس ئێستاش هەر باشە کلۆنەکان شتێکی باش نیای کلۆنەکان ئەچنە بابەتی ئەوەی کە بڵێ بۆنی کیاوشێوەیە و لە بڕاندێکی نزمە و پێگاتەکانی نزمترە وەکو چێژیش قەت چێژی ئۆرجیناڵەکەی نییە بەڵام شتێکی باشە. بە کورتی ناوی سێ بۆ چوار ئەو شەریکانەمان پێ بڵێ کە کلۆن دروستەکەن و کوالێتیان زۆر باش زۆر و هەرزانیشن. زۆر دیارن سێ بڕاندی عەرەبی ئەرماف و ئەلحەرەمەین و ئەفنان. مانە زۆر باشن زۆر باش کوالێتیشن کوالێتیش. بۆنەکانیان تا چ ڕادەیەک ئەچێتەوە سەر ئەتوانین بڵێین ئۆرجیناڵە بەڵام ئۆرجیناڵە بەڵێ بۆن بۆ بۆن فەرقەکات بۆنی هەیە 150 هەیەی 130 هەیەی 160 هەشتێتێ تا 180کان ئەڕوا سا بۆ نمونە من ماوەی پێشوەگەر ئاگات لێ بێ ئەجمەلێکی ئیفۆکم پێ بوو وتم وەکو گریز دیۆر وایە وەکو گریز مۆستەیجیشە خۆی بڕوا بکە یعنی یانی ئەگەر خراپ بێ ئێستا من لێرە هیچ ئیسفادەم لۆیان نیە باسی ئەزمەل کەم شتێک نییە تایبەت بێ بەخۆم لەوانەیە لەم کوردستانە هەزار دوکان هەیبێ بەڵام بڕوا بکە یانی ئەتوام بڵێم 180 گریز دیۆرە 185 گریز دیۆرە. ئەم پۆدکاستە ساحەبی زێرجۆفی بینەرە گەوفڕێنێ. حەقیەتی. ئەرێ وەڵا زێرجۆف تایبەتە یانی ئێستا زێرجۆفی ئێستا بۆ نمونە لە تافا هاتووە بە ئەنا ئەبیەس ئێرباپورای دروست کردوێتەوە وەکو بۆن بۆنە بەڵام چێژ و ئەو خۆشیە و ئەو متعەی کە لە ئێرباپورا خۆیا هەیە لە هیچ بۆنێکا نیە. کاک شکار زۆر خۆشحاڵ بووم من. من زیاتر. یانی گەورەت کردم. ئەرکتان کێشا. حەز ناکەم یانی حەز دەکەم دوو سێ ئەڵقەی تریش بکەین. بەخوا حەز دەکەم بەڵام ئیتر. هەر کاتێک پێویست پێی بێ من لە خزمەتام. هەتا قسەی لەسەر بکەین باس هەڵەگرێ یانی باسەکە. بەتەئکید. زۆر پێویستیش بوو ئەم باسکردنە لە بۆنا بۆ خەڵک بۆ بەچاوڕوونی خۆیان. بۆی هەڵنەخەڵەتێن بزانن چی بکەن و چی نەکەن. بە بڕوای من هەم دەستخۆشی لە تۆ و لە ستافەکەشتان ئەکەم لەشتان ساغ بێ شتێکی زۆر زۆر جوانتان یانی پرسیارەکانتان زۆر زۆر سەرنج ڕاکێش بوو بەرنامەی تر زۆر چوون بەڵام جیاواز بوو پرسیارەکانیەوە ئەتوانم بڵێم تێر و تەسەلترین بەرنامە و بۆدکاستە کە تاوەکو ئێستا بۆ بۆن کرابێ ئەوەی پێم کرابێت ویستومە بۆ خەڵکەی دەرخەم و لە خزمەتی تۆیا بوو. حەقی تاوە داوە بەرنامەکەی من سپاسی تۆ ئەکەم. منیش سپاسی ئەوە کاکە شکار گیان زۆر زۆر سپاس. زۆر زۆر خۆشحاڵ. بینەران و بیسەرانی سبەی پۆدکاست هەر سێ ئەڵقەکەمان تەواو کرد هیواین بینەر بن و سوودێک بە ئێوە بگەیەنین هەتا پۆدکاستێکی تر و بابەتێکی تر و کەسێکی بە ئەزموونی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ بێ.